گەر سەگ بووینایە نە تۆ لە ڕێکخراوێکیش نا. وەرە هەموومان ببین بە سەگ، تێکستی قوبادی جەلیلزادەیە و عومەر عەبدوڵای دەرهێنەر، بە دەستکارییەوە بەرهەمێکی شانۆیی لێ بەرهەمهێناوە. ئەو قاپە عارەقەی کە خواردتەوە. شانۆگەریەکە ڕۆژی شەمە لە کەلار نمایش کرا و هەڵایەکی گەورەی دروست کرد، بەو پێیەی زانایانی ئایینی دەڵێن، تێیدا هێرش کراوەتە سەر پیرۆزییەکانی ئیسلام و دەرهێنەرەکەش ڕەتی دەکاتەوە. هەڵبەتە پەیامی وەرن ببین بە سەگ لە نووسینی قوباد جەلیزادە بەڕێز هاوکارم بوو لەگەڵ ئەوەی کە داوام لێکرد کە ئەم هینە ئەم دەقە بکەمە دەقێکی شانۆیی ئەوە بوو لەگەڵ کاکە شکۆ شکۆ عومەر کە ئامادەی کرد ئەم دەقە لە ئەنجامی ئەو نەهامەتی و دەردەسەریەی کە لە کۆمەڵگەی کوردیا ئێستا باوە لە ئەنجامی ئەم حکومەتە نابەرپرسەی کە بەرامبەر بە کۆمەڵگە هەمیشە خەسێن هەموو کوردی خەسێنراوە. شانۆی وەرە هەموومان ببین بە سەگ لە چوارچێوەی وەرزی شانۆیی گەرمیاندا نمایش کرا، کە وەرزە شانۆییەکە لە حەوت شانۆگەری پێکهاتبوو. زانایانی ئایینی سەردانی دادگا و لایەنە حکومییەکانیان کرد و داوای سزادانی دەرهێنەری شانۆگەرییەکەیان کرد. و ئێستا ئەتوانین بڵێین شانۆ هەنگاوێکی باشی ناوە، بەڵام بەداخەوە هەندێک شانۆ نمایش ئەکرێت وەکو بەتایبەتی ئەم شانۆی کە پێشتر بینیمان زۆر بەداخەوە ئەو شانۆیەکی باش نەبوو و دڵی بینەرەکانی ڕەنجان لە شانۆ بە پێوەی کە من زۆر گوێم لێ بوو هەموو بینەرەکان باسی ئەویان کرد کام شانۆیە دەقەکەی باش نەبوو و ئەکتەر باش نەبوو دەرهێنان باش نەبوو و بۆیە ئێستا شەش شانۆگەری تر ماوە لە ماوەی ئەم دوو ڕۆژە ئەم شەش شانۆگەریە بە هیوام ئەوەی کە بتوانین ئەم شەش شانۆگەریە دڵی بینەر ئاشت بکاتەوە و بتوانین فستیڤاڵ لە دوای فستیڤاڵ خزمەتی شانۆ بکەین. هەندێک لەو ئەکتەرانەی بەشداری شانۆگەریەکەیان کرد، ئەم شانۆگەریە یەکەم ئەزموونی کاری هونەریان بوو، بەڵام دڵخۆشیەکەیان زۆری نەخایاند و کەوتنە بەر هێرشی تۆڕە کۆمەڵایەتیەکان. کە یەکەم جارە وەکو ئەکتەرێک بەشداریم کرد، هەرچەنە ئەمە ئەزموونێکی تازەیە بۆ من، خۆم خوێندکاری شانۆ بەشی شانۆ نیم، ئەم شانۆیەمە لەسەر ئەوەی وەرن با بین بە سەگ، ڕۆڵی سەرەکیم تیا ئەبینی، مەبەستمەکەمان لەوە بوو کە ئەو پەیامەی بگەینین کە ئەوەی ئێمە لە داخی ئەم هەموو نەهامەتی لەم دنیا ڕوو ئەدا، هەرێکی و بە نەهامەتی، هەرێکی و بە دەردەسەریە، یانی مرۆڤ وای لێ بێ پەنا بباتەوەی وەک سەگ بژی، وەک یانی ئاواتەخواز بێ وەک سەگ بژی. بەهۆی پێشکەوتنی تەکنەلۆژیاوە شانۆگەری لە هەرێمی کوردستاندا بینەرێکی زۆری لەدەستداوە، بەڵام هەندێک جار ناکۆکییەکان لەسەر تێکستی شانۆگەرییەکان وا دەکەن هەندێک لە شانۆگەرییەکان دەنگدانەوەی گەورەیان لێ بکەوێتەوە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمەریکا، گەرمیان.